هر بولاتك تایبەت مندی هەیە بەوەی کە ئەم جۆرە بەرهەمەی هەیە کە تایبەت مندە بەم وڵاتە بە هەنگوینیش ببێ بە بەرهەمی نایاوی کوردستان. ئەمە بەشێکە لەو بەرنامەی کە لە حکومەتی هەرێمی کوردستان دەستمان پێکردووە بۆ دۆزینەوەی بازاری نێودەوڵەتی بۆ بەرهەمە ناوخۆییەکانی کوردستان. ئێمە ساڵانە گەرمیانی کوردستان بانگی کارمان دەکەین بۆ ئەوەی بەرزترین کواڵیتی و باشترین زۆر سروشتی بێشیاوی چارەسەری نەخۆشیەکان بێشیاوی ئەوەی بێکە بۆ کوردبتانی بۆ پاشای بەرین پێمان سەربەرز بین. زۆر خۆشحاڵین ئەو ڕوو بە هیممەتی جەنابتان هەموویان گرنجیان پێداوە، بەڵام لە هەموویان ئەفزەڵتر جەنابتان ئەوە شانازیە بۆ هەمومان. زێ خۆشحاڵیە باشترین و گەورەترین مختبەر بهێناوەتە کوردستان کە لە عێراق یەکەم مختبەرە بۆ تاقیەکەنەوە بزانن. ئەگەری ساڵانە تەقریبەن چەند تانی بێت؟ ئەگەر 300,000 کوردمان هەبێ معدل ئینتاجمان 303 کیلۆ بێت، ئەم ساڵ نزیکی 900 تانمانە بێت. باشە، جۆری هەنگین هەندێکی ئەبینی تۆزە ڕەنگی کاڵترە، هەندێکی کۆختترە. بەپێی گوڵەکانە، ئەمە بەپێی گوڵەکانە. بەزوی سلێمانیەوە دوو ناو بە دیاری کراوی ناوچەی شار بارژاڵ سەرچاو خێر بێ هەنگەوانم و لەوێ هەنگین بەرەم دێم. ئەمەش بەرهەمی دەستی خۆمە و ئێوەش هەمووی سروشتیەوە نیە، شەر سروشتیەوە بەکار نایەنە. ئۆکتشیۆ بێ بار نییە بەرهەمیانای دنیگۆڤی بنەوە پێش گەلەک وڵاو بۆڵدە چۆی پیرسە نا؟ بەلە ڕۆشتووە بۆ تێست. خۆشبەختانە هەنگینێکی زۆر زۆر باش بووە، ڕیزەڵتەکەی زۆر زۆر باش بووە. ئێمە دڵنیاین کە هەنگوینی هەرێمی کوردستان هەنگوینێکی لە چەندین بۆنەدا یەکەم دەرچووە لە ئەو فستیڤاڵەکانی کە لە دەرەوە جا هەنگوین خواردنێکە قەت خراپ نابێت. هەزار ساڵی ساڵین کە استیجابمان هەبوو بۆ ئەو داواکاری جەنابتان و ئەو هەوڵانی جەنابتان کە لەگەڵ دەیانە نێودەوڵەتەکانە یاوتانە بۆ ئەوی کە بەرهەمی کوردستان زێر دەرەوەەوە بەرهەمی کوردستان. هەتا ناوەکەی کە گوڵ هەنیە، گوڵمان لە کوردی ئەو هێناوە، هەنیمان لە ئینگلیزی ئەو هێناوە. ئەمەش جارتان کردووە؟ ئەمە سەرفینە و ئەمەش ئاکتێکە یەکە نوێنەرایەتی درۆکەکە. بەڕاستی ئەوەی کردان ئیشێکی زۆر زۆر باشە. سەرەتاوە ئەبێ بە جۆرێک بکرێت کە ئەمە ببێ بە برندێک بتوانین کوردستانی پێ بناسێنین. Your initiative, I think, is the best way to highlight the importance of this. Well, thank you. I hope that yourself selling Kurdish honey would be everywhere in the world. زۆر خۆشحاڵم کە بینین ئەمڕۆ بۆ یەکەم جار بە شێوەیەکی فەرمی هەنگوینی کوردستانیش هەناردەی دەرەوە دەکرێت کە بێگومان هەنگوینی کوردستان یەکێکە لە باشترین هەنگوینەکانی دنیا و هیوادارم ببێ بە برەندێکی دیاری جیهانی کە کوردستانی زیاتر پێ بناسێنین. دەستخۆشی لە جوتیارەکان دەکەین، لە هەنگەوانەکان دەکەین، لە هەموو ئەو تیمانەی کە بەشدار بوون لەم پرۆسەیە. هیوادارم ئەمە سەرەتایەک بێ بۆ بەرهەمی زیاتر و جۆری زیاتریش و بتوانین بەم جۆرە بازاری هەموو دنیا بۆ کوردستان بکەینەوە و ئینشاءاللە کوردستان بەرەو هەنگاوێکی پێشکەوتووتر ببەین. دەستخۆشی لە هەمووتان دەکەم. پیرۆزە ئینشاءاللە.